هەبوو گژوگیایەکی زۆر بەرز ببووە گژوگیایەکی زۆر هەیە بڵێ بوونی هەیە کە ئەمەش دەتوانین بڵێن هۆکارێکە یا ڕێگە خۆشکەرێکە بۆی کە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە لە وەرزی هاویندا زیاد بکات. جا هۆکارەکان بۆچی دەگەڕێتەوە؟ ئایا دەکرێت سروشتی بێ یاخود دەکرێت مرۆیی بێت و بەهۆی کەمتەرخەمیەکانی مرۆڤەوە بێت؟ جا هەر تەنها لە وەرزی هاویندا ڕووداوەکانی ئاگرکەوتنەوە ڕوو لە زیادبوون ناکا، بەڵکو لەگەڵ وەشدا ڕووداوەکانی خنکانیش بە داخەوە ڕوو لە زیادبوون دەکا بەهۆی بەرزبوونی پلەکانی گەرماوە هاوڵاتیان دەچنە نزیک چەم و دەریاکان یا بڵێ ڕووبارەکان یان ئەمە کە لەو کاتانەدا کە پلەکانی گەرما بەرزە هاوڵاتیان بۆی کە خۆیان فێن بکەن یاخود بۆی کە کەشێک بگۆڕن دەچن مەلە دەکەن یاخود بە هەر هۆکارێکی تر بێت دەکەونە نێو ئاوەکانەوە کە ئەمە یەکێکی ترە لە ئەرکەکانی تیمەکانی بەرگری شارستانی کە دەڵێن تیمەکانی بەرگری شارستانی ڕەنگە زۆر جار یەکسەر ڕاستەوخۆ بیرمان بۆ ئاگرکوژانەوە بچە بەڵام ئەوان چەندین ئەرکی تریان گرتووەتە ئەستۆ یەکێک تر لەو ئەرکانە بە هاناوەچوونی هاوڵاتیانە لە کاتی خنکانیاندا یاخود لە کاتێکدا کە دەکەونە نێو ئاوە ئەوان ڕزگاریان دەکەن. جا بۆ ئەمڕۆ بەڕێوبەری بەرگری شارستانی کۆیە لەگەڵ ئێمەدا میوانە لەسەر حاڵەتەکانی ئاگرکەوتنەوە لەو سنوورە گفتوگۆ دەکەین لەگەڵ ئەوەشدا کار و چالاکیەکانیان ئەو گرفتانی کە دێتە بەردەمیان لە کاتی کارکردنیاندا یان بۆ باشتر کارکردنیان هەڵبەت زۆر باش کار دەکەن بەڵام ئێمە دەڵێین باشتر کارکردنیان ئەو گرفتانە چین کە لە بەردەمیانە بۆی کە نەتوانن کارەکانیان باشتر ئەنجام بدەن. لەسەر ئەم بابەتە عەمید گۆران ئەحمەد سماقە کە بەڕێزیان بەڕێوەبەری بەرگری شارستانی کۆیەن بەڵام لە هەولێرەوە لەگەڵ ئێمەدا ئامادەیە. کاک گۆران بەیانیت باش، سوپاس بۆ ئامادەبوونت و بەشداریکردن لە بەرنامەکەدا. ئەگەر بکرێت هیچ ئامارێکت لەبەر دەستا بێ کاک گۆران سەرەتا بە ئامارەکان دەست پێ بکەین حاڵەتەکانی ئاگرکەوتنەوە بە دیاریکراوی ئاگرکەوتنەوە لە سنووری قەزای کۆیە لە ماوەی ئەم شەش مانگی ڕابردووەدا حاڵەتەکان چۆنن، چیمان پێ دەڵێن، چەند حاڵەتی ئاگرکەوتنەوە هەبووە؟ سوپاس، سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ کەناڵی ئاسمانی گەلی کوردستان. زۆر سوپاس. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی قەزای کۆیە ساڵانە دووجار یاخود چەند جار ئامادەکاری دەکەین بۆ ئەوەی بتوانین تیمەکانمان، ئەفسەر و کارمەندانمان لە ئەرکدا بن و پلانەکی تۆکمە دادەنێین لە هاوین و لە زستان هەم لە کاتی لافاو و باراندا هەم لە کاتی ئاگر و ڕووداوەکانی هاوین با بڵێن خنکانە ئەو شتانە. بۆیە ئێمە لە سەرەتای ساڵەوە لە ئەو شەش حەوت مانگەی برین ڕابردوو ئەمساڵ ڕووداوەکانمان بە کۆی گشتی 312 ڕووداوی جۆراوجۆرمان هەبووە لەوانەش زیاتر مەسەلەن دا 200 ڕووداویان تەنها پوش و پەڵاش و گەنم و جۆ و ئەوانە بووە ئیتر سەت و هەندێکیش ڕووداوەکان بە کۆی ماڵ و سەیارە و ئیتر دوکان و شوێنەکانی تر بووە. بەڵێ. بۆیە ئەگە بێین لەگە پار ساڵ بەرامبەرێک بکەین پارساڵ تاکو ئێستا برێن 102 ڕووداو هەبوو بەڵام ئەم ساڵ 312 ڕووداو هەبوو یعنی 200 ڕووداو زیادی کردو ئەوسا باشە هۆکارەکان چییە کاک گۆران؟ دەگەڕێنینەوە بۆ ئەوەی کە بەڵێ؟ هۆکارەکان چییە کە بڵێ بەگشتی هۆکاری ڕووداوەکان بۆچی ئەگەڕێتەوە لەگەڵیشیدا بۆچی ئەمساڵ ڕووداوەکان هێندە زیاترە بە بەراورد بە پارساڵ؟ بەڵێ ویستم قسەکە بکەم بەڵام هۆکارەکە ئەوەیە کە یەکیان دەگەڕێتەوە بۆ ئەو شکر بۆخوا ئەو بارانە زۆرەی کە باری بەڕاستی ئەمساڵ پارساڵ ئەم بارانە نەبوو، ئەمساڵ پوش و پەڵاش و گژوگیا زۆر بوو بەڕاستی ئەوە هۆکاری سەرەکی بوو کە ڕووداوەکان زیاترن. بەڵێ باشە کاک گۆران شێواز و میکانزمی کارکردنی ئێوە چۆنە لە کاتی کەوتنەوەی ئاگرێکدا لە کاتی حاڵەتێکی ئاگرکەوتنەوەدا ئێوە ئامێر و کەلوپەلی پێداویست بڵێ لەبەر دەستدایە بۆی کە بتوانن کۆنترۆڵی ئاگرەکان بکەن؟ بەڵێ ئێمە وەکو بەڕێبەرەتی قەزای کۆیە بەڕاستی جیاوازین لەگە هەموو بەڕێوەبەرەکان ئیدارە سەربەخۆکان بابرێن پارێزگاکان. ئەوەیە جیاوازەکەمان ئەوەیە ئێمە لە هەر بنکەیەک ئێمە پێکهاتوە لە 13 بنکە بەڕێوەبەراتەکەمان هەر بنکەیەکمان تەنها یەک سیارە حەریقی لێیە هەندێکیان شەش حەفت بنکەمان تەنها تەنکەری ئاوە ئەگە بێی بەرامبەرێک بکەی لەگەڵ ئەو شوێنانەی باسم کرد هەموو بنکەکانیان دوو سەیارە و بگرە هەندێکیان سێ سەیارەشن سەیارەی ئاگرکوژێنەوەن ئێمە لە ڕووی سەیارەوە بەڕاستی نەقسمان هەیە و چەندین نووسراویشمان بەرز کردۆتەوە و بە ئیسا بەڵێنیان پێداوین کە سەیارەمان بۆ دابین بکەن لە ڕابردوو چەند سەیارەکی بچووک و سەیارەکی گەورەیان دانێ بەڵام هێشتان ئێمە لە سەیارەی حەریق لە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە بەڕاستی کەموکوڕیمان هەیە بەڵام لە ڕووی کارمەندەوە دەتوانم بڵێم باشین هیچ کێشەیەکمان نییە بەڵام بەڕاستی لە ڕووی سەیاراتەوە یانی کەموکوڕیمان هەیە. ئەو گرفتانە یاخود ئەو کەمی پێداویستی و کەلوپەلانەی کە ئاماژەت پێدا گرفتی گەورەی بۆ دروست نەکردوون کاک گۆران لەبەردەم کارکردنتانا لەبەردەم باشتر کارکردنتانا هەڵبەت باش کارەکەن. بە تەئکید وایە، ئێمە ئەگەر بێت و سەیارەی چاکمان لەبەر دەست دابی و ئۆتۆمبیلی باشمان لەبەر دەست دابی دەتوانین کارەکانمان بە شێوەیەکی باشتر جێ بەجێ بکەین، سەرەڕای کەموکوڕیەکانیشمان توانیتمانەوە بە شایەدی هاوڵاتیانی سنوورەکە کەوا تەنها بە هێزی جەستەیی جاری وایە چونکە ئەمە سەیارەکانمان مۆدیل کۆنیشن شکستیان زۆرە زۆر جار دەشکێن مەکینەیان دەسووتێ گێڕیان دەسووتێ تایەیان دەتەقی زۆربەی جاران مەسەلەن کەموکوڕیان زۆرە بەهۆی مۆدیلی کۆنیانەوە بەڵام ئێمە هەر توانیتمان شکر بۆخوا کارەکانمان ئەنجام بدەین و بە شایەدی هاوڵاتیانی ئەو سنوورە ئێمە تەنها لە دوو ڕووداوی ئەو دوایە مەسەر بڵێ ئەو دوو هەفتەی ڕابردوو دوو ڕووداوی ئاگری گەورە ڕوویدا لە سنوورەکەمان ئەوە بێشیان لە جەلی بوو لە گوندی جەلی دەکا یەکیشیان لە هەیبە سوڵتانی کۆیە بوو یعنی ئەگەر بێین تەمەشا بکەین لەو دوو ڕووداوە ئێمە پێنج کارمەندمان پێنج کارمەندمان بریندار بوون لە کاتی بەداخەوە کوژانەوەی ئاگرەکان ئەوەش چ دەگەین ئەوەش یعنی دڵسۆزی و هیمەتی کارمەندەکانمان دەیسەلمێنی کەوا کارمەندی چاکن و لەخۆبردوون کەوا بۆ خزمەتی هاوڵاتیانی ئەو سنوورە. بەڵێ بۆیە شەهیدتان ئێمە هەیە کاک گۆران؟ حالەتێکی تریش هەبوو مەس بەڵێ؟ شەهیدتان هەیە لەگەڵ ئەوەی کە ئاماژەت پێدا کە لە ڕووداوەکانی ئاگرکەوتنەوە بریندارتان هەیە یا بریندارتان دەبێت بەڵام هەتا ئێستا شەهیدتان هەیە؟ تاکو ئێستا شوکر بۆ خوا ناوەڵا ئینشاڵا قەت ناتان بێت. زیانی گیانیمان نەبووە بەڵام بریندارمان هەیە هەتا کارمەندێکمان لە تەختە لە کاتی کوژاندنەوەی ئاگر هەر چۆکی سوڕاو لە نەخۆشخانەی دکتۆر خالید لە کۆیە دکتۆرە بەڕێزەکان بۆیان نەشتەرگەریان بۆ کرد و دواتر ناردیانەوە ماڵەوە. ئینشاڵا هەموو کات سەلامەت ئەبن کاک گۆران. ئەو گرفتانەی کە ئاماژەت پێدا کەمی سەیارە و هەموو گرفتەکانی تر زۆر جار هاوڵاتیان گلەیی ئەوە دەکەن دەڵێن ئێمە کاتێک کە پەیوەندی دەکەین بە تیمەکانی بەرگری شارستانی و درەنگ دەگەنە لامان دەکرێت بۆ لای ئێوە ئەم حاڵەتانە ڕوویدابێت کە پەیوەندی کرابێت درەنگ گەیشتبێتن یان ئەکرێت بڵێین کەمی ئۆتۆمبیلەکان یان ئەو گرفتانەی کە ئاماژەت پێدا هۆکارە بێ بۆی کە ئێوە درەنگ بگەنە سەر حاڵەتەکان و حاڵەتەکان درەنگ کۆنترۆڵ بکرێت؟ بەڵێ یەکەمی شت سنوور خان ئێمە وەکو پێم گوتی پێکهاتوە لە 13 بنکە هەر بنکەیەک ژمارەی موبایلی خۆی هەیە لە هەموو شوێنەکان هەڵواسراوە لە تابلۆمان لێداوە لە سنووری بنکەکان هەمویان بڵاو کراوەتەوە لە ئەکاونتی بەڕێوەبەراتەکەشمان بڵاو کراتەوە ژمارەکان بەڵێ هەر کاتێک هەر ڕووداوێک کە دەبێتن ئەوەندە لە سەرمە ئەمە تێدا بەرپرسین ئەو کاتێک کە تەلەفۆنمان بۆ دەکرێت کە تەلەفۆن بۆ بنکەکەی دەکرێت تاکو دەگاتە ئەو شوێنە بە پێی دووری شوێنەکە و نزیکی شوێنەکەیە ئەو کاتە ئێمە لێ بەرپرسین زۆر جاران ڕووداو هەبووە بۆ نمونە سیارەک سوتاوە ئاگری گرتووە گڕی گرتووە پاژدە دەقە ئەو زا تیمەکانی ئێمە ئاگادار کراونەتەوە ئەوجا هۆکار ئەوە بووە ئەو کەسە ژمارەی لانەبووە ژمارەی بنکەکانی ئێمەی لانەبووە هی ئەو سنوورە جاری واش هەیە مەسەلەن سەیارەکانمە بەڕاستی بۆچی پێم گوتی هۆکار ئەوە بووە کە شکاوە لە ڕێگا یاخود تای تەقوە یاخود جاری وا هەبوو مەسەلەن بەهۆی قەرەباڵغی ڕێگایەکانە بەهۆی سەختی ڕێگان کە خۆتان دەزانن سنووری قەزای کۆیە زۆربەی شاخاوی و ئەوەیە ئێمەش بەڵام سەتا نەوەت و نۆی دەتوانم برێم. ڕووداوەکان بە شێوەیەکی ڕێک کۆنتڕۆل دەکرێن، بە شێوەیەکی ڕاست و دروست کارمەندەکانمان بە هیمەتی خۆیان و کۆنتڕۆلی ئاگرەکان دەکەن، بەڵام وەکو پێم گۆتی تەئکیدی دەکەمەوە ئێمە ئەوەندە بەرپرسین تا تەلەفۆنمان بۆ دەکرێت تا بنکەکە ئاگەدار دەکرێتەوە، بەڵام چارەگەکە 20 دەقەیە شوێنەکە گڕی گرتووە ئاگری گرتووە تاخر بە بە بنکەکانمان ڕادەگەینن ئەوە ئێمە لێ بەرپرس نین. کاک گۆران کە دەڵێی ڕەنگە ژمارەی تەلەفونی بنکەکانی ئێمەیان لا نەبێت یا لە پێشتردا ئاماژەت پێدا وتت ژمارەی بنکەکانمان هەڵواسیوە ئێوە تەنها ژمارەی بنکەکانتان هەیە یان بڵێی ژمارەتان داناوە یاخود هێڵی گەرمتان هەیە ئێوە هێڵی گەرمتان نییە 115؟ ئێمە هێڵی گەرممان نییە تەنها ژمارە بۆ مۆبایلمان هەیە لە هەموو نیتانە کاک بنکەکان گۆران؟ هەر 13 بنکەی ژمارەی تایبەتی خۆی هەیە. بۆ نیتانە؟ تاکو ئێستا نەبووە لە قەزای کۆیە هەوڵیشمان داوە بەڵام ئیتر جێ بەجێ نەکراوە تا ئێستا. ئەگەر هێڵی گەرم هەبێت ڕەنگە ئاسانتر ژمارەکە لەبەر بکرێت یاخود ئاسانترە هاوڵاتیان زووتر بتوانن پەیوەندی بکەن هەوڵەکان بۆ گەیشتۆتە ئەو ئاستەی کە نەتوانن هێڵی گەرمتان بۆ دابنێن؟ بەڵێ وەڵاهی ئیتر داوامان کردو بەڵام لە ڕابردووش ئێستاش هۆکارەکە جێ بەجێ نەکراوە بۆمان بەڵام هەوڵ دەدەین لێرە بەدا ئیشاڵا وا بکەین هێڵی گەرم دابنێن بە تاکید هێڵی گەرم کارەکانی ئێمەش ئاسان دەکا هاوڵاتیش ئاسان دەکا بە زووترین کات دەتوانین زووتر بەسەر ڕووداوەکان ڕابگەین. کەواتە ئەتوانین بڵێین ئەوەش هۆکارێکە بۆی کە هاوڵاتیان درەنگ پەیوەندی بە ئێوە بکەن لەبەرئەوەی کە هێڵی گەرم نییە بە ئاسانی ناتوانن پەیوەندی بکەن هەتا ژمارەکە پەیا ئەکەن و پەیوەندی ئەکەن چارەک 20 دەقەکە خایەنێک ئاماژەت پێدا دروستە؟ بەڵێ ئەو کەسێک کە ئەو کەسێک کە ژمارەکانی لا نەبێ بە تاکید ئەوەش دەبێتە یەکێک لە هۆکارەکانی دواکەوتنی تیمەکانمان. بەڵێ هیچ پەیوەندیەکی ناڕاستان پێوە کرێت کاک گۆران سوتفەی کردبێ پەیوەندی کرابێت کاتێ ئێوە چوونەتە شوێنی ڕووداوەکە بینیبێتان کە هیچ حاڵەتێکی ئاگرکەوتنەوە نییە شتی وا ڕوویاوە؟ بە تاکید ئەوەش بووە ڕوویداوە تەلەفۆن بۆ بنکەکان کراوە لە چەند بنکەمان ڕوویداوە تەلەفۆنیان بۆ کردون چوینە شوێن ڕووداوەکە ئاگرەکە نەبووە یعنی وەکو بە گاڵتەوە پەیوەندیان کردیە. بەڵێ کەواتە لە حاڵەتەکانی ئاگرکەوتنەوەدا کاک گۆران کەمتەرخەمی هاوڵاتیان تا چەند ڕۆڵی هەیە یاخود ئاستی هۆشیاری هاوڵاتیان باشتر وایە بڵێم ئەو ئاستی هۆشیاری هاوڵاتیان تا چەند کاریگەری هەیە تا چەند ڕۆڵی هەیە لە حاڵەتەکانی ئاگرکەوتنەوە بە دوور بن لەوەی کە حاڵەتەکانی ئاگرکەوتنەوە ڕووی دابێت؟ ڕاستە ئێمە لە هەر شوێنێک دەژین، لە هەر شوێنێک دانیشتین، هەر شوێنێکین، هەر ناوچەیەکین، هەر دەڤەرەکین با برێین، پێویستە لەسەر هەموومان ئەو دەوروبەرە، ئەو دەڤەرە وەکو خۆمان خۆشمان بێ بەڕاستی بیپارێزین، لەسەر هەمووشمانە. ئەوە تەنها بەمەش بۆ هەیە نەکرێت، جاری وایە مەسەلەن هاوڵاتیش هاوکارمان بووینە لە کوژانەوەی ئاگرەکان، بۆیە لێرە پێویستە زۆر جاریش لە ڕاگەیاندنەکان هەموو جارێ با برێم ڕێنماییمان داوە کە هاوڵاتیان هاوکارمان بن چونکە بەشێکی هاوڵاتیان بەڕاستی لە کردنەوەی ڕووداوی ئاگرەکان هەندێکی ئەو شوێنانە کە بۆ بۆ نمونە کارەبای پێدا تێپەڕ بە بۆ نمونە بڵێن ئەو عەمودەکان و ئەو ڕیکەکان و ئەوانە زۆر جاران لەو شوێنانە بوویتە شۆرتی کارەبا هەندەک ڕووداوی بەو دوایە بەڕاستی زۆری شۆرتی کارەبا بووە تا ئەوەی جەلی باسم کرد شۆرتی کارەبا بۆ دروست بووە ئەوەی هەیبە سوڵتان بەدواداچوونمان کرد شۆرتی کارەبا بۆ دروست بووە جاری وایە ڕووداوی ئاگر ڕوودەدا برا شوفێرەکانمان لە شەقامەکان دەڕۆن دوای جگەرەکەیان فڕێ دەدەن ئەوەش دەبێتە هۆکاری ئاگرکەوتنەوە زۆر جاران هاوڵاتیان بۆ کات بەسەربردن دەچنە بۆ نمونە هەیبە سوڵتانە، چنارۆکە یاخود شوێنەکانی ترە بابرین ئیتر نازانم خواردن و تکە و ئەوانە ئیتر پێویستە ئەو ئاگرێک کە لە دواوی خۆیانە بەڕاستی دڵنیا بنەوە لە کوژانەوەی دەنە دەبێتە هۆی ئاگر و ئیتر ئەوەش دەبێتە هۆی بەڕاستی ماندیبوونی هێزەکانی ئێمەش و یعنی کەموکوڕی یەعنی بەڕاستی لە ئۆتۆمبیلەکانمان لەو عالەتە دروست دەبێت دەبێتە هۆی شکانی دەبێت تا ئەویش دەبێتە بارێکی تر بەسەر بەڕێوەبەراتەکەمان و با بڵێین. حکومەتیش. بەڵێ بەو ئاڕاستەیەش کاک گۆران کە دەڵێی هاوڵاتیان هاوکارمان بن، هەڵبەت زۆر جار کە حاڵەتێکی ئاگرکەوتنەوە ڕوودەدات هاوڵاتیان لە خەمخۆری و لە دڵسۆزیان هەوڵی ئەوە دەدەن کە ئاگرەکان بکوژێنەوە، ئەمەش ڕەنگە زۆر جار ئاستەنگ بۆ تیمەکانی ئێوە دروستکا لە کارکردنتانا، حاڵەتی لەو شێوەیە ڕوویداوە کە هاوڵاتیان لە دڵسۆزی خۆیان هەوڵێن ئاگرەکە کۆنترۆڵ بکەن بەڵام ئاستەنگیان بۆ کارەکانی ئێوە دروست کردووە دروستە شتی وا ڕوویاوە؟ بە تاکید هەمووی نسبەیە هەمووی ڕووی داوە بەڵێ لە کاتی ڕوودانی ئاگربەری هاوڵاتیان زۆر جاران هەوڵیان داوە هاوکاری تیمەکانی ئێمە بن بەڵام بوونەتە ڕێگر لە دڵسۆزی خۆشیان جاری وا هەیە جاری وا هەیە کە بوونەتە ڕێگر بۆ چونکە ئەو هاوڵاتی ئەو شێوەیە کە کارمەندەکانی بەرگری شارستانی لێ شارەزان لە کۆنتڕۆلکردنی ئاگرەکە هاوڵاتیەکە نە ئەو ئەدەواتەی بەدەستەوەیە بۆ نمونە ئاگرەکی بەرز دەبیتن ناتوانانی بە مەتفەکی چار کیلۆیی یاخود شەش کیلۆیی بتوانانی ئەو ئاگرە گەورەیە کۆنتڕۆل بکە بەڵام ئەویش لە دڵسۆزی خۆی هەوڵ دەداتن بۆیە ئەوە هەندێک جاران لە دڵسۆزی هاوڵاتیانیش بەڵێ دەبێتە ڕێگر لەبەردەم تیمەکانی ئێمە و باسشم کرد زۆر جاریش یەعنی لە سنوورەکان بۆ نمونە لە چیاکان ڕووداوی ئاگر هەبووە خەڵکانی ئەو سنوورە پشتیوانمان بووینە، هاوکارمان بووینە لە کوژاندنەوەی ئاگرەکان. جا کاک گۆران لە لە کاتی کەوتنەوەی ئاگرەکاندا کە باسی ئاستی هۆشیاری هاوڵاتیانت کرد یا باسی هاوکاری کردنی هاوڵاتیانت کرد بۆ تیمەکانی بەرگری شارستانی ڕەنگە زۆر جار لەسەر ئاستی ماڵان بێ یان شوێنە گشتیەکان بێ یان ئۆتۆمبێلەکان بێ بوتڵی ئاگرکوژێنەوەیان پێیە بوونی ئەم بوتڵانە تا چەند ئاستی هۆشیاری هاوڵاتیان دیاری دەکا کە ئاستی هۆشیاریان بە ڕادەیەکە هەر یەکەیان بتڵێک یان چەند بتڵێک لە لەو شوێنەدا هەیە کە ئەمان کاری تێدا دەکەن. بوونی ئەم بتڵانە تا چەند گرنگە چ لە شوێنە گشتیەکان بێ لە نێو ئوتێل و مۆتێل و ڕێستۆرانت و ماڵەکان و تەنانەت ئۆتۆمبێلەکانیش؟ بەڵێ خاتوون بەڕاستی زۆر گرنگە بتڵی مەتفی لە لایەن هەموو برا شوفێرەکانەوە هەبی نەک هەر برا شوفێرەکان لە هەموو شوێنە گشتەکان لە هەموو دام دەزگاکانی حکوومەت هەتا لە ماڵیش پێویستە تاک بە تاکی خەڵک لە ماڵەوەش مەتفی هەبی بەڵام بە شەرتێک لێی شارەزابی لە هەر حالەتێکی ئاگر دەتوانی بەکاری بهێنی تاکو تیمەکانی بەرگری شارستانی دەگەنە شوێنی ڕووداوەکە، تۆ دەتوانی بە شێوەیەکی باش ئاگرەکە کم بکەیەوە یاخود جاری وایە بیکوژێنیەوە. زۆر جاریش وابوو مەسەلەن لە ماڵەکە تا ئاگادار کە ئاگر هەیە، ڕووداوی ئاگر هەیە، تاکو تیمەکانی ئێمە گەیشتنە ئەو شوێنە ئاگرەکە کۆنترۆل کراوە. بۆ لە ماڵەوە مەتفی هەبووە یاخود بە شێوەیەک لە شێوەکان بەکارهێناوە. بۆ نمونە ئەگەر ڕووداوەکی ئاگر بی، شۆرتی کارەبا بی، تو بێی ئاوی پێدا بکەی بەڕاستی لۆ هەیە ببتە هۆی شۆرت و ئەوانە دەبین بۆیە شارەزا بین هاوڵاتیانیش مەسەلەن بۆ کارەبا نابیت مەسەلەن کە ڕووداوەکی شۆرتێک ڕوودەدا لە ماڵەوە بچن ئاوی پێدا بکەن پێویستە لێی دوور بن زیاتر بەڵام ئاگرکی پوش و پەڵاش دەبی مەسەلەن لە ماڵەوە خوان نەخواستە کانتۆرێک یاخود بەتانیەک دەسوتێ یاخود قەنەفەیەک دەسوتێ دەتوانن ئاو بەکار بینن بەڵام بۆ کارەبا دەبێت زۆر وریا بن ئاو بەکار نەهێنن. کاک گۆران بوتڵی ئاگرکوژێنەوەکان بۆ خۆیان جۆریان هەیە چەند جۆری هەیە یان بڵێی بەپێی حاڵەتەکانی ئاگرکەوتنەوە بەپێی هۆکاری دروستبوونی ڕووداوەکە جۆری بوتڵەکان دەگۆڕێت پێکهاتەکەی ناوی؟ بەڵێ بە تاکید چەند جۆرمان هەیە CO2 مان هەیە powder مان هەیە ئەوانەمان هەیە کە powder مەسەرەن بۆ ئەو ئاگرە مەسەر بەکار لە ماڵەوە دەتانی بەکاری بینی وەکو باسم کرد کارەبا ئەو powder زۆر باشە مەسەرەن CO2 هەر بە هەمان شێ مەسەرەن بۆ foam مەسەلەن foam یش بۆ ئاگرە برێن گازەکان بۆ نمونە نەوت و بەنزین و ئەوانە دەتوانانی foam بەکاربینی. کەواتە لە نێو ماڵەکاندا ئەوەی کە زەرورە پێویستە چی هەبێت کاک گۆران جارێکی تر دووبارەی کەیتەوە بۆی کە هاوڵاتیان گوێبیست بن لەگەڵ ئۆتۆمبێلەکان ئەو دوانە کامیان چ جۆرێک پێویستە بێ powder ەکەی کە ئاماژەت پێدا؟ پێویستە powder و foam زۆر گرنگە بەڵێ سنوور خان. باشە دەستەکانە خۆش بێ کاک گۆران ئەگەر بینە سەر ئەو بابەتی هەڵبەت کە باس لە ئاگرکوژێنەوە دەکەین یا حاڵەتەکانی ئاگرکەوتنەوە دەکەین لە وەرزی هاویندا پێچەوانەکەشی حاڵەتەکانی خنکان زیاد دەکات لە چەم و دەریاچەکاندا. هاوڵاتیان لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرما ڕوو دەکەن ئەو ناوچانە بۆ مەلەکردن یان بە هەر هۆکارێکی تر بێ ئەگەری خنکانیان هەیە یان دەکەونە نێو ئاوەکانەوە یەکێکی تر لەو کارانەی تر کە ئێوە گرتووتانەتە ئەستۆ ڕزگارکردنی هاوڵاتیانە لەم لەم ڕۆوانێ ئێوە تیمەکانتان تا چەند ئامادەکاری دەکەن لەگەڵ هاتنی وەرزی هاویندا؟ بەڵێ ئێمە وەکو باسم کرد ساڵانە لە وەرزی پێشەوەی بەسەرەن برێن پلەی گەرماکان بەرز بیتەوە ئێمە تیمەکانمان وەلو بەردەوام لە ئامادەباشیدانە بەڵام هاوینان لە وەرزی هاویندا با بڵێین زیاتر تیمەکان ڕێک دەخەینەوە ئەرکەکانیان زیاتر پێ دەبەخشین ئێمە تیمی غەواسمان با بڵێین مەلەوان پێکهاتووە لە 18 کارمەند دابەشم کرد دابەشم کردن بەسەر ناحیەی تەقتەق ناحیەی ئاشتی و بەنداوی سماقولی هەر شوێنە بە پێی پێویست کارمەند و بەلەممان لێ داناون بۆ ئەوەی لە حال لە کاتی ئەوەی کە هاوڵاتیان سەردانی ئەو شوێنە دەکەن بۆ کار بەسەربردن بۆ گەشت بۆ گەشتکردن ئیتر لە خواری عێراقەوەش خەرکی عەرەب و ئەوانە دێ ئیتر خەرکی ناوخۆیش لەو شوێنانە کۆدەبتەوە بە حوکمی پلەکانی گەرما بۆ خۆ کات بەسەربردن و خۆ فێنککردنەوە زۆر جاران بەداخەوە دەبێتە هۆی ئەوەی کە هاوڵاتیان لەو شوێنە مەلە دەکەن دەبێتە هۆی خنکانیان. بەڵێ ئاستی شارەزایی کارمەندەکانتان چۆنە کاک گۆران یا بڵێم لە چ ئاستێکدایە تا چەند خولی بەردەوامیان بۆ دەکرێتەوانێ بۆی کە لە بوارەکەی خۆیاندا لە پسپۆڕەکەی خۆیاندا تابێت باشتر بن؟ بەڵێ ئێمە وەکو باسم کرد ساڵانە مەسەلەن یعنی ئیعادە نەزەر دەکەینەوە یاخود تەدریبی زیاتریان پێ دەکەین و ڕاهێنانی زیاتریان پێ دەکەین بەڵام بە خۆشیان کارمەندەکانمان کارمەندی زۆر چاکمان هەیە کارمەندی زۆر شارەزامان هەیە زۆر لە خۆبردومان هەیە ئەوە بوو کە لە ڕابردوو ئەو هەفتەی ڕابردوو کە سێ هاوڵاتی لە سنووری ناحیە سێگرکان بەداخەوە هاتبوون بۆ ئەو سنوورە هەرسێکیان خنکان دوو کچ و باپیریان بەیەکەوە تیمەکانی ئێمە دوانیان دەرهێنا یەکیان بە هاوکاری هاوڵاتیان تەرمەکەیمان دۆزیەوە بۆیە ئێمە لێرەش دەتوانم با بڵێم سنوور خان یعنی ڕێنمایی هاوڵاتیان بکەین زێی بچووک لە سنووری ئێمە زیاتر لە 70 کیلۆمەترە ئەگەر لە دوکانەوە بۆ کە لە سێگرکان تێ ناحی سێگرکان تێپەڕ دەبێت 70 کیلۆمەترە وە بەنداوی سماقولیمان هەیە ئەو شوێنانە هەموو پارکن هەموو خەرک زۆر گەشت دەکات بۆ ئەو شوێنە بە تایبەتی زێی بچووک ئەمە تەنها لەو شوێنانە تیمەکانمان ئامادەن کە خەڵک لێی کۆدەبتەوە بۆ گەشتکردن بەڵام ئەو شوێنانەی کە دوور و درێژە بەڕاستی ئەگە بێت و بە کارمەندی مەلەوانی لێدابنێ بە هەزار پۆلیسیش پڕ نابێتەوە بۆیە کۆنتترۆل ناکرێتن بەڵام دەتوانین ئەوەندە هەمە بەردەوامیش ڕێنوێی و ڕێنمایی هاوڵاتیانمان کردیە کەوا دوور بن لە مەلەکردن لەو شوێنانە چونکە هیچ شوێنەک شیاو نیە بۆ مەلەکردن بەتایبەتی زێی بچوک ئاوەکەی زۆر ساردە زۆر خوڕ و تیژ و مەسەلەن جێژنی تێدایە هەندێک شوێن مەسەلەن غسالە کاری تێدا کردووە ئیتر بۆتە هۆی قولبوونی شوێنەکە و نەشارەزایی هاوڵاتیەکان کە دێن لەو شوێنە بۆیە بەڕاستی هیچ شوێنەکیان شیاو نییە هەندێک لە گەنجەکان کە لە ساڵانی ڕابردوو خنکاون لەو شوێنە یاخود تەمەشا دەکەین بەدواداچوونمان کردێ کابرا لە مەلەوانگەی شارەکان فێرە مەلەوانی بووە بۆیە کە دێ لە زێی بچوک مەلە بکا بەڕاستی قودرەت و توانای ئەو ئاوەی نییە بتوانی بەسەریدا زاڵ بێت بۆیە دەبێتە هۆی خنکانیان زۆر جار بەداخەوە. ئەو ڕێنوێنی و ڕێنماییانەی کە ئاماژەت پێ داوەتە ڕێنمایی هاوڵاتیانە کە ڕێنماییەکان چۆن ئەگەیەنن کاک گۆران لە ڕێگەی کردنەوەی خول و سیمینارە بۆ ئەگەر خوێندنگە بێ گە فەرمانگە بێ ئەگەر لە گەڕەکەکان بێ بۆ هاوڵاتیان ڕێنمێنی ڕێنوێنی ئێوە بۆ هاوڵاتیان چۆن ئەگەیەنن؟ بەڵێ وەڵا خاتون ئێمە. لەو شوێنانەی کە بەنداوی بەنداوی سماقولێ بۆ نمونە با بڵێین یاخود زێی بچووکە بە درێژایی 70 کیلۆمەترەکە ئەو شوێنانە پێویست بە دەروازەی بە تایبەتی بڵێن ناحیەکان و ئەو شوێنانەی کە با بڵێن دەچن بۆ پارکەکان و سەرزێ تابلۆمان هەڵواسیوە لە ڕاگەیاندنەکان بەڕاستی باسمان کردووە بە بەردەوامی و ئەمە لە ناو بەرگری شارستانیش کارمەندی هونەریمان هەیە، بەڕاستی ساڵانە ئەمە هەموو قوتابخانەکان و هەموو شوێنە گشتیەکان و هەموو دەوائیرە حکومیەکان و هەتا جاری وا هەبووە لە بڵندگۆی مزگەوتەکان و ئەنی با مامۆستا بەڕێزەکانیشمان ئاگادار کردۆتەوە کەوا ڕێنمایی هاوڵاتیان بکەن لە هەموو ئەو کارانەی کە باس دەکرێت لە ڕووداوی ئاگر لە ڕووداوی خنکان بەڕاستی بە دوور بن بەڵێ بە پێی توانا و بە ئەو شوێنانەی کە باسم کرد بڵاوکراوەمان گەیاندووە بە هاوڵاتیان. دەستتان خۆش بێ ماندوو نەبن. کاک گۆران لە ڕووی ژمارەی کارمەندەوە هیچ گرفتێکتان نییە؟ کارمەندی تەواوتان هەیە یان لەوەشا میلاکتان کەمە یان ئێمە بڵێ گرفتتان کارمەند هەیە؟ و ئەفسەر تەواومان هەیە لە بەڕێوەبەرایەتەکەمان هیچ کێشەمان نییە ئەوەی کەموکوڕیمان هەبێ لە ڕووی ئۆتۆمبیلەوەیە. لە ڕووی ئۆتۆمبێل بە تەنها یاخود پێداویستیەکانی تریش بە گشتی؟ چیتر گرفتە لای ئێوە کاک گۆران ئەتوانی ئاماژەی پێ بە بێ وەکو دەرەجەیەک کۆتایی؟ ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە. بەڵێ. بەڵێ کاک گۆران دەستەکانت خۆش بێ زۆر زۆر سپاس ماندوومان کردی بە هیوای سەلامەتی و لەشساغی بۆ بەڕێزت و بۆ تەواوی کارمەندەکانتان لە بەرگری شارستانی کۆی و تەواوی تیمەکانی تر لە هەرێمی کوردستان لە بەرگری شارستانی زۆر سپاس بۆ عەمید گۆران ئەحمەد سماقە کە بەڕێزیان بەڕێوبەری بەرگری شارستانی کۆیەن و بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵ ئێمەدا ئامادە بوون. سپاس بۆ ئێوەی بینەریش کە هەتا ئێستە لەگەڵماندا مابوونەوە بەو هیوایەی کە توانیبێتمان سوودێک بە ئێوەی ئازیز و خۆشەویست بگەێنین. کاتێکی خۆش بۆ گشت لایەکتان.